20ی تشرینی دووەم، واتە مانگی یازدەی هەموو ساڵێک، بە ڕۆژی جیهانیی مافەکانی منداڵان دەستنیشان کراوە. لە هەرێمی کوردستان لەسەر ئاستی تاک و گشتی و دەسەڵات بە بیانووی جیاجیاوە ماف لە منداڵان زەوت کراوە. توێژەرێکی کۆمەڵایەتی ئاماژە بەوە دەکات، بەشێکی زۆری منداڵان لە مافەکانیان بێبەشن، بە نموونە بەشێک لە دایک و باوکان بەهۆی قەیرانی داراییەوە منداڵەکانیان لە قوتابخانە دەرهێناوە. بەداخەوە مناڵانی ئێمە زۆربەیان لەو مافانە بێبەشن، ئومێدەوارم خێزانەکانمان، حکومەت و کۆمەڵگا بەگشتی چاوێک بەو مافانەی مناڵانە بخشێننەوە. مناڵ پێویستە لە ژینگەیەکی ئاراما بێ، مناڵ پێویستە خزمەتی بکرێ، مناڵ پێویستە بەر خوێندن بکرێ، ئەمانە هەمووی لە خێزان پێویستە و حکوومەتیش پێویستە ئەو ژینگەی کە لەبارە، ژینگەیەکی لەبار لە ڕووی ئابووری و سیاسی و کۆمەڵایەتی بۆ ئەوەی کە مناڵانمان بە شێوازێکی باش لە خوێندن نابن. بە بۆنەی ئەو قەیرانە ئابووری کە ڕووی لە هەرێمی کوردستان کردووە ماوەی چەند ساڵێکە، وای کردووە کە خێزانەکان مناڵەکانیان دەربێنن لە قوتابخانە و کاریان پێ بکەن، یاخود بە هەمان شێوە لە ڕوویەکی ترەوە بەکاریان ئێنن لە بابەتی سواڵکردن و پارە پەیاکردنە. ئەبینین کابرا بە سەیارەیەکی لێکززەوە مناڵەکەی ئێنێ لەسەر جادە دایە بەزێنێ و سواڵی پێکا و ئێوارەش ئەیباتەوە. لای خۆیانەوە قایمقامی ناوەندی هەولێر ڕایدەگەیەنێت کە لیژنەیەکی تایبەتیان هەیە لەگەڵ منداڵپارێزی کوردستان تاکو ئەو منداڵانەی لە شەقامەکان کاردەکەن کەیسەکانیان چارەسەر بکرێت. تەبعەن لە هەموو جیهان مافی منداڵ گرنگیەکی زۆری پێ دەدرێت لە هەموو کۆمەڵگایەکان، ئەرکەکە ئەرکی خێزانە، ئەرکی حکوومەتە کەوا مافی منداڵ بپارێزرێتن، منداڵ لەسەر ڕێڕەوەکی دروست پەروەردە بکرێتن. ئەکید ئێمە مافی منداڵ لۆ ئێمە زۆر گرنگە، ئێمە لە قایمقامیەت لژنەیەکمان هەیە لەگەڵ ڕێکخراوی منداڵپارێزی کوردستان کەوا ڕۆژانە بەدواداچوون دەکا بۆ ئەو منداڵانەی کە لەسەر شەقامەکان سواڵ دەکەن، کار دەکەن. کەیسی زۆریش هەبووە لە بەردەستدا کەوا چارەسەر کراوە، هیوادارین هەموو لایەک هاوکار بن لۆ ئەوەی کەوا بتوانین مافی منداڵ بە تەواوی بدەین. ئەم وتانەی بەرپرسانی حکومی لە ڕۆژی جیهانی منداڵان دەیکەن لە کاتێکدایە تاکو ئێستاش لە کوردستان و بەتایبەت شاری هەولێر ژمارەیەکی بەرچاو منداڵ هەن کە لە شەقامەکان کاردەکەن جا یان بۆ خۆی و خێزانەکەی یا لەلایەن کەسانی دیکەوە بەکاردەهێنرێن. ئیدریس محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.